باشە، گفتوگۆی زیاتری ئەم بابەتانە دەکەم لەگەڵ بەڕێز زیاد حەموری، شرۆڤەکاری سیاسی. بەڕێز زیاد، زۆر سوپاس بۆ ئامادەبوون لەگەڵ کوردستان 24. بە هەر لە قسەکانی سەرۆک وەزیرانی لوبنانەوە دەست پێ بکەم کە دەڵێت ڕێگە نادەن وڵاتەکەیان ببێتە قوربانی بەرژەوەندیەکانی ئێران، مەبەستی لەم قسەیە چییە؟ بەڵێ، وەکو دەزانن ئەم دۆخەی ئێستا لە ئارادا هەیە لە چەند ڕۆژی دواییدا زۆر زیاتر پەرەی سەندووە، گرژەکان پەرەی سەندووە. حکوومەتی لوبنان بڕیاری دەرکردووە لە ڕووی چەند بابەتەوە کە دەڵێت حیزبوڵڵا پێویستە کۆتایی بەم هێرشانە بهێندرێت، کۆتایی بۆ بێنێت کە مەترسی دروست بکات بۆ سەر هاوڵاتیانی لوبنانی، کۆتایی بۆ بهێنێت کە هێرش بکاتە سەر ئیسرائیل. هەموو ئەمانەی لە ئارادا هەیە بۆ ئەوەیە کە ئەم گرژیانەی لە ئارادا هەیە کەم بکرێتەوە، ئەم دۆخەی کە هەیە هێور بکرێتەوە، بەڵام بە هیچ جۆرێک حکومەتی لوبنانی نەیتوانیوە ئەمە بکات، تەنها بە قسە بووە، تەنها ئەوە بووە کە داوای کردووە، بە کردەوە هیچ شتێک نەکراوە. لە ناوچەکەدا دەبینین دۆخەکە ڕۆژ بە دوای ڕۆژ پەرە دەستێنێت، ئەوەی دەبینین لە ناوچەکەدا ئاوارە بوون زیاتر بووە، چەندین کەس ئاوارە بوون، بۆیە ئەم بابەتەی کە لە ئێستادا هەیە، ئەم دۆخەی کە لە ئێستادا هەیە، حکوومەتی لوبنانی دوو بڕیاری داوە، بڕیارێکی لەبارەی ئەوەیە کە پێشتر بڕیاری دابوو بۆ چەکداماڵین لە حیزبوڵڵا، هەروەها بڕیارێکی دیکەی داوە بۆ ئەوەی کە پێویستە سوپای لوبنانی بە هیچ جۆرێک قبوڵی نەکات ئەمەی کە حیزبوڵڵا دەیکات، هەروەها سوپای لوبنانیش بە هیچ جۆرێک ئەم بڕیارانەی کە حکومەتی لوبنان دەری کردووە بە هیچ جۆرێک پابەند نەبووە، بە هیچ جۆرێک کاری نەکردووە بۆ ئەمە کە چەک دابماڵێت لە حیزبوڵڵا، هیچ کردەوەیەک نەکراوە یاخود هیچ دەستپێشخەرییەک نەکراوە بۆ ئەوەی چەک لە حیزبوڵڵا دەست بماڵێت. شەڕی بە وەکالەتی ئێرانە یا شەڕی مانەوەی خۆیەتی بەڕێز زیاد؟ نەخێر نەخێر، بە پێچەوانەوە ئەم شەڕەی کە ئێستادا هەیە لە لوبناندا هیچ پەیوەندێکی بە ئێراندا نییە. ئەمە شەڕێکە کە نوێ نییە، ئەمە مێژوویەکی دێرینی هەیە، لە هەشتایەکانی سەدەی ڕابردوو ئەمە هەبووە، بۆیە مێژوویەکی دێرینی هەیە، ئەمە تەنها پەیوەست نییە بە ئێرانەوە، بۆیە لوبنان بە ئامانج گیراوە لەلایەن ئیسرائیلەوە بە ئامانج گیراوە لەم دۆخەی کە هەیە. بۆیە هەموو ئەوانەی کە لە ئێستادا لە ئارادا هەیە شتێک نییە کە تازە بێتە ئاراوە یاخود دۆخێک تازە دروست بووبێ، بەڵکو لە دەیەی ڕابوردووەکان، لە چەند دەیەی ڕابردوودا ئەم کێشەیە دروست بووە، بۆیە کێشەیەکی زۆر مێژووییە. هەموو ئەم بڕیارانەی کە لە ئێستادا هەیە، ئەم دۆخەی کە لە ئێستادا هەیە کۆنتڕۆڵکردنی ئەستەم بووە، بە هیچ جۆرێک نەتواندراوە ئەم دۆخە کۆنتڕۆڵ بکرێت، بۆیە مقاوەمە بووە دەڵێت کە. وڵاتەکە پارێزگاری لە وڵاتەکە دەکات، پارێزگاری ناوچەکە دەکات. مقاوەمە ئەوە دەڵێت ئەو ناوچەیەی هەیە دەبێت پارێزگاری لێ بکات. مقاوەمەی لوبنانی ئەمە بیانووەکەیتی، بیانووی ئەوەیە کە پارێزگاری لە لوبنان دەکات، نەک ئەوەی پەیوەست بکات بە ئێرانەوە. ئەم دۆخەی لە ئێستادا هەیە، پێشتریش ئەمەی ڕاگەیاندووە، حیزبوڵڵا ئەمەی ڕاگەیاندووە، مقاوەمە ئەمەی ڕاگەیاندووە کە ئەمە هێرشێکە دژی ئیسرائیل، هێرشێکە دژی هەڕەشەکانی ئیسرائیل. ئەم دۆخەی کە لە ئێستادا هەیە لە دژی ئیسرائیلە کە هەڕەشە لە لوبنان دەکات، هەڕەشە لە بەرژەوەندییەکانی لوبنان دەکات. بۆیە ئەوەی کە هەیە بەم جۆرەیە، دۆخەکە بەم جۆرەیە، نەک ئەوەی کە تازە لەگەڵ شەڕی ئێراندا دەستی پێکردبێت و شتێک بێت کە تازە دەستی پێکردبێت. لەگەڵ هەموو ئەمانەدا دۆخەکە نەخوازراوە، دۆخەکە بە هیچ جۆرێک ناخوازرێت. مقاوەمە دووپاتی دەکاتەوە کە بەردەوام دەبێت لە پاڵپشتیکردنی خاکەکەی، لە پاڵپشتیکردنی لوبنان. پێشبینییەکان بەڕێز حەمووری، گرووپە فەلەستینییەکانیش یانی بە تایبەت ئەوانەی کە هاوسۆزن لەگەڵ حیزبوڵڵا، لەگەڵ ئێران هێرش بکەنە سەر ئیسرائیل؟ بەڵێ بەڵێ، ناوچەکە شەڕێکە گشتگیرە، هەموو شتێک لە ئارادایە، هەموو شتێک چاوەڕوان دەکرێت، هەموو شتێک لە ئارادایە کە هێرش بکرێتە سەر ئیسرائیل، بەرژەوەندییەکانی ئیسرائیل لە ناوچەکەدا لەلایەن مقاوەمەدا بینیمان کە هێرش کرایە سعودیە، لە داهاتوودا ئامانجەکە یەمەنە، ئامانجەکە. چەندین وڵاتی دیکە لە ناوچەکەدا تەنها ئەوە نییە کە ئێستادا هەیە، بۆیە ئیسرائیل وای بۆ دەچێت کە هێرشێکی دەست پێکردووە، هێرشێکی دەست پێکردووە دژی هەڕەشەکان، دژی ئەو هەڕەشانەی کە لە دژی هەنە لە تەواوی ناوچەکەدا. ئیسرائیل ئەم هێرشەی دەست پێکردووە بۆ ئەوەی کۆتایی بەم هەڕەشانە بهێندرێت. بۆیە ئەوەی هەیە ئێستادا شەڕی بوونە، شەڕی بوونە لە ناوچەکەدا. وڵاتان دەخوازن ئەوانەی کە ئەم شەڕیان دەست پێکردووە بوونی خۆیان بسەلمێنن لە ناوچەکەدا. هەموو ئەو وێرانکاریانەی کە هەیە، هەموو ئەم شەڕانەی کە لە هەیە لەلایەن ئیسرائیل، لەلایەن ئەمریکا، هەموو ئامانجەکەی ئەوەیە کە خۆیان بسەلمێن لە ناوچەکەدا، خۆیان بکەنە ژمارەیەک لە ناوچەکەدا. ئێرانیش بە هەمان شێوە، کێ لەم جەنگە براوە بێ، کێ دۆڕاوە بێ؟ سەیرکەن باس لەوە دەکرێت کە لە شەڕدا کەس براوە نییە، بەردەوام دۆڕاو هەیە، کەس لە شەڕدا ناباتەوە، بەردەوام دۆڕاو دەبێت، بەڵێ دەستکەوتێکت دەبێت، بەڵام لە بەرامبەردا زۆر شتی دیکە دادەنێی، زۆر شتی دیکە زیانت پێدەگات، لە زۆر لایەنی دیکە زیانت پێدەگات. ئەوەی کە لە ئێستادا هەیە زیان زۆر بە وڵاتان دەگەیەنێت، زیانێکی زۆر بە ناوچەکە دەگەیەنێت، ئێران باس لەوە دەکات خۆپیشاندان دەست پێکردووە بۆ پاڵپشتی لە حکومەتی ئێرانی، هەروەها بۆ پاڵپشتی لە سوپای ئێرانی بە شێوەیەکی فراوان خۆپیشاندان دەستی پێکردووە، لە لایەکی دیکەوە لە ئیسرائیلەوەش بە هەمان شێوە زۆربەی کاتەکانیان هاوڵاتیان لە پەناگەکاندا بەسەر دەبەن، لە پەناکان بەسەر دەبەن، واتە دۆخێکی ناهەموار لە نێو ئیسرائیلیشدا هەیە. ئەمە بە شێوەیەکی چاوەڕوان نەکراو یاخود ئەم شتە کە بە هیچ شێوەیەک لە پێشوودا نەمان بینیوە بەم جۆرە کە هاوڵاتیان لە پەناگەکاندا بژین و خۆیان بشارنەوە لە حەشارگەکان، بۆیە ڕۆژانی داهاتوو ئەنجامی دیکەمان پیشان دەدەن، ڕۆژانی داهاتوو دەبینین شەڕەکە بەرەو کوێ دەچێت، شەڕەکە بەرەو چ قۆناغێک هەنگاو دەنێت، هەموو ئەوانەی کە هەیە دەلێن شەڕەکە گەورەتر دەبێت، بۆیە لەگەڵ هەموو ئەمانەدا کە ژمارەی کوژراوان زۆر زیاترە لەو ژمارەی کە ڕاگەیەندراوە، بەڕاستی لە نێو ئیسرائیلیشدا. لە ئۆرشەلیم دۆخەکە چۆنە؟ جەنابت لەوێی پێم خۆشە پێم بڵێیت کە هێرشەکان بۆ سەر ئۆرشەلیم چۆنن؟ زەرەر و زیانەکان زۆرن؟ دۆخەکە زۆر ناهەموارە، دۆخێکی ناهەموار لە تەواوی وڵاتەکەدا هەیە، دۆخێکی زۆر ناسەقامگیر لە تەواوی وڵاتدا هەیە، هەموو هاوڵاتیان لە هەر ئان و ساتێکدا چاوەڕێی ئەوە دەکەن کە مووشەکێک بێتە سەریان، لە هەر ئان و ساتێکدا چاوەڕێی ئەوە دەکەن کە دۆخەکە زۆر خراپتر بێت، ئەمە دۆخێکی زۆر ناهەموارە لە وڵاتەکەدا، هەموو هاوڵاتیان لە ناڕەحەتیدان بەڕاستی لە ئۆرشەلیم دۆخەکە زۆر جیاوازە بەڕاستی لە دۆخی بازاڕدا، لە دۆخی ئابووریدا، لە دۆخی ئارامی هاوڵاتیاندا بە شێوەیەکی گشتی دەتوانم ئەوە بڵێم بازاڕەکان کەم بووەتەوە، گۆڕانکارییە بازرگانییەکان کەم بووەتەوە، هاوڵاتیان لە نائارامێکی زۆردان، بۆیە ئەوەی کە باس لەوە دەکرێت دۆخەکە خراپتر دەبێت، بۆیە هاوڵاتیان دەترسن لەم دۆخەی کە لە ئێستادا هەیە. بە شێوەیەک لە ڕۆژی هەینیدا لە ڕەمەزاندا لە مانگی ڕەمەزاندا کە لە قودسدا هاوڵاتیان نەیان دەتوانی بێنە دەرەوە بۆ ئەوەی نوێژ لە مزگەوتی ئەقسا بکەن، هەموو ئەوانە کە بووەتە هۆی ئەوەی دۆخێکی ناهەموار بێتە ئاراوە لە ناوچەکە. بەڕێز زیاد، بنیامین ناتانیاهۆ دەڵێت کە نەخشەی ڕۆژهەڵاتی ناوەڕاست دەگۆڕین، پێتان وایە بە چ جۆرێک نەخشەکە ئەگۆڕێت؟ گۆڕانکارییەکان چییە بن؟ تا ئەمڕۆ بە بڕوای من ئەم بنیامین ناتانیاهۆ یاخود حکومەتەکەی تا ئەمڕۆ سەرکەوتوو نەبوون، لە داهاتووشدا سەرکەوتوو نابن لەم بیرۆکەیەی کە هەیانە. ئەمڕۆ دۆخەکە زۆر پێچەوانەیە. دەتوانم ئەوە بڵێم دۆخەکە هەڵگەراوەتەوە. وڵاتانی کەنداو، بنکەکانی ئەمریکا، بەرژەوەندییەکانی ئەمریکا لە ناوچەکە هێرشی دەکرێتە سەر، هەروەها ئەو بنکانەی کە پاڵپشتی لە ئەمریکا دەکەن وەکو پەناگەیەکی ئەمریکا دەبیندران هێرشی دەکرێتە سەر لە چەندین وڵاتدا بە هەموو شێوەیەک هێرش دەکرێتە سەر وەکو ئەوە دەبیندرا ئەم بنکانە وەکو یارمەتی دەرێکە بۆ وڵاتانی کەنداو بەڵام هەموو ئەمانە گۆڕانکاری بەسەردا هات هەموو ئەم معادلەی لە ناوچەکەدا هەیە گۆڕانکاری بەسەردا هات بۆیە دەتوانم ئەوە بڵێم لە پاڵ لە بەرژەوەندی ئەمریکادا نییە لە بەرژەوەندی ئیسرائیلدا نییە بە پێچەوانەوە من وای دەبینم کە گۆڕانکاری لە ناوچەکەدا ڕوودەدات نەک لە بەرژەوەندی ئەمریکا و ئیسرائیل بەڵکو لە بەرژەوەندی ئێران من وای. بۆ دەچم، ئێرانیش بەرژەوەندی هەیە لەم شتە کە ئەم دۆخەی لە ئێستادا هەیە، ئێرانیش بەرژەوەندی تێدا هەیە، گۆڕانکارییەک لە ئارادا هەیە لە بەرژەوەندی ئێرانیش. بەرژەوەندی ئێران لە چیایە بەڕێز زیاد؟ بەڵێ لە بەرژەوەندی ئێران ئەوەیە کە دۆخەکە بۆ خۆی دەقۆزێتەوە بە هەموو شێوەیەک هەڕەشە دەکات بە هەموو شێوەیەک هێرش دەکات. بەڵام ئێران ئەو باڵادەستیەی پێشووی ماوە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە وڵاتانی ناوچەکە؟ ئەمە دیارە کە ئێران هێزێکە، هێزێکی ناوچەیی، هێزێکی هەرێمی لە ناوچەکەدا، ئەمە کۆڵی لێ ناکرێت بەڕاستی هێزێکی گەورەیە لە ناوچەکەدا کە باس لەوە دەکرێت ترەمپ دوێنێ چی باس لەوە کرد کە لە ماوەی چوار ڕۆژدا کۆتای پێدەهێنین، هەروەها ڕژێمێکی نوێ دادێن، بەڵام ئەوەی بینیمان وا نەبوو، گۆڕانکارێکی زۆر گەورە ڕوو درێژەی کێشا، سەرکەوتوو نەبن لەمەدا، سەرکەوتوو نەبن کە گۆڕانکارییەکی زۆر گەورە بکەن. بۆیە هەموو ئەمانە ئێران بەردەوامە لە بەرگریکردن، بەردەوامە لەو کاری کە هەڕەشە بکات لە لایەنەکان، هێرش بکاتە سەر لایەنەکان. ئەوەی دەرخست کە گەلی ئێرانی یەکن، گەلی ئێرانی یەکڕیزن. هەموو ئەم خۆپیشاندانەی لە ئێراندا هەیە ئەوە دەردەخات کە هاوڵاتیانی ئێران ئەو ڕژێمەی کە هەیە دەیانەوێ، هەروەها یەکڕیزن. سەرەڕای هەموو ئەو هێرشانەی کە ئەنجام دەدرێت بۆ سەر ئێران، سەرەڕای هەموو ئەو هێرشانەی کە ئەنجام دەدرێت بۆ ژێرخانەکان، بۆ قوتابخانەکان، هەروەها ئەو کۆمەڵکوژیەی کە ئەنجام دەدرێت، بەڵام گەلی ئێران یەکڕیز بوون، گەلی ئێران ئەوەیان دەرخست کە ئەم شتە هەیە لە دژی دەوەستنەوە، بۆیە بە هەموو شێوەیەک ئێران ئەوەی دەرخست کە لە دۆخەکەدا سەرکەوتوو بووە، بە پێچەوانەی ئەوەی کە بیری لێ دەکراوە، بە پێچەوانەی ئەوەی کە دەگوترا ڕژێم زوو دەڕوخێت، لەگەڵ هەموو ئەمانەدا گەلی ئێران یەکڕیزە، هەروەها سەرکردایەتی ئێران یەکڕیزە، سەرەڕای کوژرانی سەرکردەکانیان. زۆر سوپاست دەکەم بەڕێز زیاد حەموری، شرۆڤەکاری سیاسی لە ئۆرشەلیمەوە لەگەڵمان بووی، دەست خۆش.